Guerrera. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێت چاو کاڵەی گەردەن زەردم. ئای لەبەر چییە بێ وەفای ناکەی تیماری دەردم. ئای بۆ جارێ لێم لاپرسی پێت وایە دار و بەرێدم هەمووی لە تاو جوانی تا ئاوارە شاخ و هەرێدم. وەرە دەستم دەستۆکە هەڵت نەگرم نامەردم، وەرە دەستم دەستۆکەم هەڵت نەگرم نامەردم. ئای هەزار ماشەڵا جوانە چەند جوان و شۆخ و شەنگە، ئای چەندی لە باڵای جوانە ئەو کراسە ڕەنگ ڕەنگە، لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی تفەنگە، لەبەر ئەو زولفەی دەمرم هەر وەک ماری لە جەنگە، لەبەر ئەو مەمکەی دەمرم هێند خڕە پڕ بە چەنگە، سەرم لەوەی سوڕماوە بۆ مات و دڵتەنگە، پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوان و چەند چەلەنگە، ڕوخساری دەڵێی مانگە هەڵدێ لەو شەوە زەنگە، ئیمشەو شەوێکی ساردە دنیا مات و بێدەنگە، دەڵێم با بچینە ژوانێ چاو جوان ئیدی درەنگە، تێر دلە ئامێز دەگرم پێم وا وادەی جەفەنگە، بۆ تایەفەی شێروانیان بۆم گۆیا ئەو ئاهەنگە، سەباعی شێروانی سەباعی شێروانی دایمە بۆ من سەرەنگە، کاک ئەحمەدی شێروانی بۆ وا مات و بێدەنگە، محەمەدی شێروانی دەیناسم چەند چەلەنگە، بۆ محەمەد شێروانی دەیناسم چەند چەلەنگە. ئای نەبوارن لە هاوینە و سێعرم لە گوندینە و ئای لە هەر سێشیان بپرسی دەڵێ عۆری و پەرینە و ئای سێکیش دەردێن لە ماڵێ قەدری و ڕاوی و ئامینەم، دوو شەمامەی سەرسیژەن یەک خۆخە یەک هەرمینە، دەی بۆ دەستیان لێ نەدەی کارک نەگەینە، هەمیشە چەرخی گەردوون پڕ بە دڵ لێم بەقینە، چەندان دڵ وەک دڵی من ئاوارەی ڕووی زەمینە، شازی هەموو جوانانە قەد و باڵای نەسرینە، لە دووری بەژن و باڵا جەرگ و دڵم برینە، پایەدار بێ کاک سەبا بەندی بەندەی ببینە، ئەحمەدی شێروانی بەرزە بە قەد سەفینە، شاد بێ محەممەد شێروانی شایستە یا فەرینە، شادی کاک عەبدوڵڵایە سەربەرز بێ لەو ژینە، بەنگۆ بۆ من خۆش بێ هەرچی لە مەعرەزینە. ئای هەزار خۆزگەم بەو خاڵەی وا لەسەری کوڵمەدەم. ئای هەمووی لە تاو جوانی تا جەرگ و دڵم لە دلەتا، کێ وەک من تۆی خۆش نەوێت دایمەن بۆت بە عەسرەتا، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە، لە دارەی ئەو دنیایەی کێ وەکو من نیگبەتە، من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە، نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕەعەتە، ئەوەی دوو دڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە، جوانی ئەو هەم نەدیتیە لە ناو ئەو مەملەکەتە، خۆ لەبەر ئەو بەژنەی دەمرم دەڵێی بڕنۆی وەسەتە، خاکی بۆکانێ پێ بدەی هێشتا نیوە قیمەتە، جا گەر خودا بتداتێ دۆستی جوان نەر نیعمەتە. سۆرانی شێروانی ئەو گەعدەیە تایبەتە پایەدار بێ کاک سیروان بەندەی وا لە خزمەتە شەعری داناسیانی دەڵێ سەرۆک حکومەتە بۆ کاکۆی عەبدوڵڵای دەیناسم بلیمەتە بەندی محەممەد چاردەیە بە سام و بە هەیبەتە دووبارە بۆ سەباعی بەندەی وا لە خزمەتە ئەو چاوانەی ماچ دەکەم بە یادی مام ڕەفعەتە بە یادی مام ڕەفعەتە ئەو سەرۆک عەشیرەتە بە یادی مام ڕەفعەتە ئەو سەرۆک عەشیرەتە. ئای شیرنی دەڵێ شەربەتی جوان و ڕەزا جەنەتی لە باڵا کەڵەکەتی ئەمن و ئیمانم وایە لە سارە من بەمنەتی بەختەکەی منیش ڕەشە و خاڵی سەر ڕوومەتی تازە یار بۆ من نابێ شاری گرتوم نەگبەتی خودا بۆ خۆی دەزانێ من مردم لە هەیبەتی بەین و بەینەڵا جوانی دەڵێی بڕنۆی وەسەتی پایەدار بێ کاک سەباح وا هاتیمە خزمەتی بێ بەڵا بێ عەیوب دەتناسم بلیمەتی هینداری بەردە سپی بە سام و بە هەیبەتی سەردار عێلی شێروانیان بە یادی مام ڕەفعەتی. ئای جوانی وەک عۆری و پەری بۆچی لێم بێ خەبەری بێت و تۆ یاری منوی دەژین بە بەختەوەری ئاوات و ئارەزوومە شەوێک جووت بم لەگەری چەند خۆشە شەو بوەستی هەڵکات سەماوەری چا لەسەر چا بۆم تێکا دابنیشم بەرامبەری لە بەراو برۆی دەمرم خەوسە وەکی خەنجەری لە بەر برژانگی دەمرم تیژە وەکی چەودەری ڕۆژەک لەمنی نەپرسی لۆ ئەوها قەلەندەری ئاوات بە تەنها جارێ دەستم خەمە باغەری بێ تو ئەو کچە یارمی لە کەس ناکەم نەزەری لەسەر دوو چاوی جوانی توشم هات دەربایە دەری دەچم نوشتەی لێ دەکەم لە کن مەلا جەوهەری بەڵکم دڵی نەرم بێ ببمە دۆست و برادەری هەزار خۆزگەم بەو تۆقەی شیلان داوێن لە سەری ئەحمەدی شێروانی بۆ بەندەی تازی سەری بژی محەممەد شێروانی بەخۆم دەبمە نۆکەری سۆرانی شێروانی دانیشتوم بەرامبەری ئاگای لە سیروانی بێ فەرموودەی پێغەمبەری شادی مام عەبدوڵڵایە بۆ بەندەی تازی سەری کاکۆی بۆ گەورە بێ بۆی بێ بە دەعری بەری بژی برایم بلباسیش بژی مە بەختەوەری دووبارە بۆ سەباعی بۆ خۆم دەبمە نۆکەری پایەدار بێ کاک سەباح بۆ بەندەی تازی سەری ئەو. ئای جوانە چاوی شانازی بۆچی پێم لابی ڕازی بابانێ با بدوێرە لۆ بە عیشوە و نازی. هەر کاتێ دەدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس لەم سەیاری بێ ئاسڵ نەبێ ئەمرازی سوندم خواردێ دەیهینم بە شەرعی مەلا و قازی لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی هەزار ماشەڵڵا جوانم بە کراسی نازی نازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی هەر کەس دوودڵان لێک دەکا گڕوومێ وەک بەرازی سلەیمانی دلە سەرگێڕم بەرز و درێژ و هەورازی هەولێرێ بخڕێ دێنێ تا دەگاتە ئیفرازی هاباتت بە قوربان بێ هەتا مڵشی دەریازی بۆ دەڵێی دەنگم نایێ بسریچێنم وەک بازی هەزار بەندت بۆ زووت کەم لەسەر 50 ئاوازی ئامانج یاخی لانادا لە ڕێزکە و لە ڕێبازی پایەدار بێ کاک سەباح. بژی بە سەرفرازی لە خۆشیەوە ئەحمەدەی هێمن بیدەیە گازی بۆ کاکۆی مام عەبدوڵای نەیبینم بە بێنازی سیروانی شێروانی با لێم نەبێ ناڕازی هیمدادی بەردەست سپی هەرچی دڵت دەخوازی ئەیوبی مام تایەری خوا عاسڵ کا مرازی ئەیوبی مام تایەری خوا عاسڵ کا مرازی. ئایاتە خوارێ بەلەنگەر بە شابازی قەلەندەر هەڵی دەگرم و دەیڕۆم لە هەولێرێ دەچمە دەر هانای بە بەرخوای دەبەم دومین بە بەر پێغەمبەر. هەناسەکم هەڵکێشا لایە دڵم دەرچوو دووکەر لە ئای من دەسووتا ڕانیە و بتوێن و پشدەر بۆ ماچەکت هەرزانە عەمامیان و ئاخ تەتەر ئەگەر ئەوەندەش کەمە کانی پاکە و ئاخ جەلەر هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و تو خاکمان بەسەر پێرێ سەعات 11 بوو من لە ماڵێ هاتمە دەر زۆر بە شێتی و سەرخۆشی ماڵی یارم گرتە بەر سەعات یەکی شەوێ بوو کاتێ گەیشتمە وێندەر بە نەرمی لە دەرگام دا دیتم یارم هاتە دەر دەستی گرتم سیروان جان لە پلیکانەی بردمە سەر ئەو شەوەی لەگەڵ ئەو کچەی کاتێ خۆشم بردە سەر. بەیانی ئەگەر هەستام بابی وەستابوو لە دەر یەک بە خۆی هاواری ئەکرد خەڵکان زوو بمکەنە سەر تا لە دەرگەی چوومە دەر هەزار دارم کەوتە بەر ئەو کارە لە من ڕوویدا نەگبەتم خاکم بەسەر بەندی دانا سیانیە ئاگای لێ بێ پێغەمبەر شادی محەمەد چاردەیە دوور بین لە چاو و نەزەر محەمەد شێروانی دەوەستم دەستە و نەزەر بەندی سۆران شێروانیە لە فەرمانیان ناچمە دەر سیروانی شێروانی ئاوەدان بێژینگ بەسەر. ئای دوێنێ دانی ئێوارێ چاوم کەوت بە یارێ دوێنێ دانی ئێوارێ چاوم کەوت بە یارێ بە خانمی ڕاوەستابوو لە پێش دەرکەی ڕەشمارێ زولفی جوان تێکئاڵابوو لەگەڵ گورینجی هیزارێ. ساشی و سۆنیم لەگەڵ کرد دەیگۆ با بچینە مارێ پێم گوت ئەگەر تۆ ماوی لەسەر قەول و قەرارێ ئەو زستانەم لێ بڕوا با بێ مانگی ئادارێ سوندم خوارد دەتهینم سەبرم لێ بگرە جارێ با بداتۆم نەداتێ خۆم داوێ مە ڕووبارێ ئەوساڵ دڵم خۆش نییە خۆزگەم بە پار بەهارێ چەند مانجەش وان نەبەستا لە بن سێبەری دارێ یەعنیش درەنگی شەوێ خۆم داویشتە عەسارێ پاشی بەژنێ باریکت نەمرم بمخەنە چارێ جوانی وەک تۆم نەدیتیە لە هیچ دێهات و شارێ وەکی لاسی بارەکیان بوویمە کوشتەی خەزارێ سەباعی شێروانی نەڵێی پێم دە هەر نارێ پایەدار بێ کاک ئەحمەد یادگاری بێ بۆ مارێ بۆ محەممەد شێروانی نەڵێی پێم دە هەر نارێ بۆ تایەفەی شێروانیان غیرەتیان لێ دەبارێ. ئای نازانم بۆچی یارم دوورە پەرێز وەستاوم زۆر عاجز و غەمبارم ئەخودایە چ ڕوویداوە لە چاوی پیس بەدوور بێ شل کەڕی عانەی ساوە دەڵێی مێژە ڕەشەیە لە ئالانێ مێناوە داستانی ئەشقی ئێمە لە مێژوودا بڵاوە داستانی مەم و زینە لە تاریخدا نووسراوە وەفای من دیار و ڕوونە و دڵی من نەگۆڕاوە گەرچی تۆ دڵت گۆڕی دڵ گۆڕین لای تۆ باوە پاشگەز نابم لەو ئەشقەی گەر سەریشم داناوە شادی برایم بلباسی خوایە نەبێ بە چاوە بۆ سەباح شێروانی شانمان بە شان یەک داوە کاک ئەحمەدی شێروانی لێی حاڵیم یەکەم پیاوە بۆ محەممەد شێروانی دەیڵێم بەند و هۆنراوە بەندی سۆران شێروانیا کاک سیروان یەکەم پیاوە شەعری داناسیانی خوایە نەبێ بە چاوە بۆ کاکۆی مام عەبدوڵڵاش نەمرم دەیکەم بە زاوە شادی محەممەد چواردەیە بۆ ئەوتان نەهێناوە هیممەت بە دەست سپی دەیڵێم بەند و هۆنراوە هێمن بەن لەشەی لێدا هێمن بەن لەشەی لێدا ئەوجە دەڵێم تەواوە ئەوجە دەڵێم تەواو هەی ئەو چاوە چاو لایەگرێ کورتێ دەست هەڵنایەگرێ ئەو چاوە چاو لایەگرێ کورتێ دەست هەڵناگرێ خۆ لەسەر تەنیا ماچەشی یار بیانومان پێ دەگرێ خۆ لەسەر تەنیا ماچەشی یار بیانومان پێ دەگرێ. ئای بەچی پیاوی شێل دەکا چاو و ئەبرۆی پەیوەندی هەزار ماشەڵا جوانم کار مامزێ ئازی کەننی بەژنە دباری کوڕێکە سینگت سپیە و بەقەنی دنیا پڕ کچی جوانە تەنیا تۆم لا پەسەننی لە مێژە شەیدایەشیت وەکی خەزێ و سیامەندی شەرمی تۆ بۆ من نەبی خۆم دەعوێمە خەرەندی لەسەر بەژنێ باریکت ئەفزاڵان دەچمە بەندی گەر چاوی تۆم لێ دیار بی حاشا لە دەوڵەمەندی دوێنێ چاوم پێی کەوت لە عیزادەی مەلا فەندی چاکی و چۆنیم لەگەڵ کرد پێم بۆ بۆ لێم دڵمەندی ئێستا بۆ بێ هەواڵی پێوەم ناکەی پەیوەندی هەولێرت لەسەر گێڕم هەتا سێڕای دەربەندی هیمداد بەردە سپی بژی بە شەرەفمەندی شادی کاک عەبدوڵڵایە هەوای دەدەم سەدبەندی ئەیوبی مام تایری دەیڵێم وەکو مامەندی قوربانت بم سەباح گیان بۆچی لە من دڵمەندی بۆچی لە من دڵمەندی. ئای دەوای دەردەکە مامم لێوت شەکەری خامم لە ڕێ سەراوێ توش بووم گۆزەی دانە تێم ڕامم لە بۆم کردە ئینگلیزی شیزی کڵاندامم ئەو شەوە تەعبە یەعنی لە تا جوانیت گریامم لە خەت و خاڵێ وێنەی هەر دەڵێی کەوی ڕامم لەنجەی بەر بەیانیانت دەڵێی مامزی ئارامم سینگت شاری هەولێرە هەمووی شەقام شەقامە پایەدار بێ کاک سەباح بەخۆم لە خزمەتیامە ئەحمەدی شێروانی جێی ڕێز و ئیحترامە بژی محەممەد شێروانی ئەشهەد یەکەم زەلامە من محەممەدم خۆش دەوێ بە هەیبەت و بە سامە.